روبری پاسپورتی پارسگی سلمانی را دین دوای سردانیان با بغداد رزامندی وزارت نخواه را ورگیرا و کنوسینگی پاسپورتی سلمانی لرانیش بکرتو. عمی سالر عبدالله بکنن راگان لیسادا بشکل کلوپلو امریکانی نوسینگی که گیشتا دستیانو لحول دان. امریکانی نوسینگی که لرگی منگی دست کرده و بستنوا با بغداد و ایتر لمودواش حولتین خلاط زورانی لسنوری خوان مامل درهنانی پاسپورت کن. ئێما چەندین سەردانی شاری بەغدادمان کرد و توانیمان ڕەزامەندی وەزیری ناوخۆی عێراق قاسم العەرەجی بەدەست بێنین بۆ کردنەوەی پاسپۆرت ئێرانی و خۆشبەختانە دوای وەرگرتنی ڕەزامەندی توانیمان هەموو پێداویستیەکانی نووسینگەی پاسپۆرت ئێرانی سۆگەر بکەین وەکوی بینن بۆمانە تۆ لە بەغدادەوە و لە ماوەی ڕۆژانی داهاتووە ئێمە چین ئەم ئەجیزانە ئەم پێداویستیانە لەوێ دائنین و هەوڵت دەین لە دوای ئەوە داوای وەفد دەبکەین لە بەغداوە بۆی ڕەبتی کەن هەموو ئەو پێداویستیانە و ئەجیزەکان ڕەبت کەن لە ڕێیەک مارسناییەوە بە بەغداوە تاکو بتوانین لە دوای ئەوە خزمەتی هەوڵەتیانی خۆشەویستی دەبەری ڕانێ بکەین. بێگومان بەپێی ئامارەکانی لای ئێمە هاوڵاتیانی دەڤەری ڕانێ و قەڵازە یەشێکن لەو دانیشتوانەی کە زۆرترین گەشت دەکەن بۆ دەرەی وڵات بۆیە بێگومان کردنەوەی ئەو نووسینگەی لەوێ لۆدێک لەسەر بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی کەمەکاتەوە و خەڵکیشی زۆر لەو سنوورە کاریان بۆ کرێ هەروەها لەوێ خەڵکانێکەن خاوەن پێداویستی تایبەتن یا منداڵن یا بەتەمەنن ئەمانە بێگومان بە هەمان شێوە لەوێ کاریان بۆ کرێ بەبێ ئەوەی ئەو ڕێگە دوورە ببڕن یا و پارەکانی نەوە سەرف کەن کە بێن بۆ سلێمانی بەڵێ.